اینجا هر کە باسی کۆبوونەوەی دوو ئەستێنەکە هەر کە باسی پاریسان جەرمانەکەی خێرا یەکسری شەک لەو لاواڵێ وەکو ڕیالی 2004-2005 نەزاحەت ناهێنێ. بۆچی ئەم ڕیالی 2004-2005 بۆ بە ڕەمزێک بۆ شکستی ئەستێرەکان خۆتی بەکانی تریش ئەستێری گەوریان کوکردوتە و کێشیان نەبووە. ئایا ئەم پاریسەی ئێستا حەقە بەراورد بەو ڕیالی ئەو کاتە بکرێ یا گەنجێک لە 2000ەکانە لەدایک بووە؟ ئەبێت هێبگا بزانێ لە ڕیالی 2004-2005 چی ڕوویدا؟ بۆی بینەرێن ڤیدۆیە بە ئێمە پێتان دەڵێین ئەو باسە چۆنە و لە چوان ناحەقی هەیە. سڵاوتان لێبێ لە یاریگانێت و ئەم کاتەدان باش. کۆبوونەوەی ئەستێرەکان لە تیپێکا هەموو جارێک کێشە نییە. پەرشۆنە لە 2015 کۆمەڵ ئەستێرەی هەبوو نازناوی گەورەشی برد. ڕیال مەدید سێ چامپیۆنز لیگی لەسەر یەک بر ئێوانە ئەستێرە نەبوون پێکەوە. لیڤەرپول کۆمەڵی ئەستێرەی نییە بۆ نمونە لە پێشەوە چامپیۆنز لیگ و پرێمەر لیگی بردووە. واتە بەردەوام کۆبوونەوەی ئەستێرەکان پێکەوە خراپ نییە. بەڵام هەندێک جار بۆ نمونە بۆ ئەم پاریسەی ئێستا باس ئەکرێ. ئەڵێن وەکو ڕیاڵ مەدیدی 2004-2005 کۆبوونەوەی ئەستێرەکان بە یەکەوە ئاسان نییە. خۆی دەقیق ئەم قسەیە زۆر دەقیق نییە، زۆر عامە. ئەگەر وردی کەیتۆ مەبەستەکە لێرە دووشتە. یەکەمیان تۆ ئەگەر بتەوێ بە خێرایی یەکسەر کۆمەڵی سوپەرستاری ئامادە بکڕی لە تیپێکە یەکسەر بیان خەیت تەریژ یەکتری و دوای شەشمان یەکسەر چامپیۆنز لیگی بۆ بنەوە، ئەمە قورسە، ئەمە ڕوودانی زەحمەتە، ئەمە یەکەمیان. بەڵام ئەبێ پێویستە بە کاتە تا یاریزانەکان لێگەڵێکە گونجێن. ئەمە خاڵ یەکەم. خاڵی دووەم ئەوەیەکە گەورەترین کێشەی ئەو تیپانی کە سوپەرستاری گەوریان لە پێشەوە هەیە ئەوەیە کە بەرگری ناکەن، ئەوەیە کە ناگرێنەوە بۆ دیفاعکردن، ئەوەیە کە تیپەکە لە ئێستاە لیڤەرپول بۆ نمونە هەموویان پێکەوە فشاری بەرزەکەن، مانسیتی پێکەوە فشاری بەرزەکەن، هەموو تیپەکانی دنیا سە فشاری بەرزەکەن. بەڵام کە تۆ نەیمار و ئیمباپێ و مێسی دەبوو لە پێشەوە چۆن بەرگریان نەکرد، ئەو کاتە تۆ کێشەت بۆ دروستە بێ. ئەمە بەگشتی مەبەزلی بۆیە خەڵک ئەترسێ کە سوپەرستار پێکەوە کۆ بکاتەوە. هەموو جارێکیش کە باسی ئەم پاریزی ئێستا کرێ باسی ڕیاڵ مەدیدی 2004-2005 کرێ، ئەم بەشەی ڤیدۆکە باسی ئەو ڕیاڵ مەدیداکەم. بۆ ئەوانی کە تا ئێستا ئاگاداری نەبوون لە ساڵی 2000 پێرێزوو بە سەرۆکی ڕیاڵ مەدرید چی کرد؟ بەڵێنی دا کە هەموو ساڵی ئەستێرەیەکی گەورە بێنە. ساڵی 2000 فیگۆی هێنا، ساڵی 2001 زێدانی هێنا، ساڵی 2002 ڕۆناڵدۆی بەرازیلی هێنا. هەموو ساڵێکیش لەسەر یەک نازناویە برد. دوو ساڵیان لە لیگای برد، 2002 چامپیۆنز لیگی برد. یعنی تیپەکە ساڵ بە ساڵ گەورەتر و بە ناوبانگتر و ئەوانە بوو. وەرزی 2003-2004 یعنی ساڵی 2003 دیڤید بێکامی لە مانچستەر یونایتیدەوە هێنا. دوو هەنگاوی پەرز لەو ساڵەیە گالاکتیکۆی دروست کرد، بە تەواوەتی گالاکتیکۆکە کامل بوو کاتێک کە بێکامی هێنا لە مانچستەر یونایتیدەوە کە پێڵێن گالاکتیکۆ مەبەز لە گەلە ئەستێرە ئەستێرەکان ئەو بۆ ڕیاڵ مەدیداڵێن. بەڵام کێشەکە لێرەوە دەستی پێکرد کە بێکامی هێنا لەبەرەوەی ماکەلێلی داوای موچەی زیاتری کرده بوو. ئەوی داوای بوچەیەکەکان نزیکە لە نیوەی بوچەکەی زێدانەوە پێرێز ڕخنەی لێگەوتی یاریزانێکی زۆر ئاسایە. هیچ ناکە هەر لە ناوەڕاست پاسەیا و هیچ ناکە داوای موچەی زیای کردووە فرۆشتومانە بە چێلسی. ئەلەویایە ڕوخانی گالاکتیکۆ و کێشەکە دەستی پێکرد، چونکم هەموو ئەو ڕیاڵ مەدیدە پێش هاتنی بێکام ڕاول و ڕۆناڵدۆ فیگۆ و زێدان لە پێشەوە هێرشبەر بوون بەرگریان ناکرد. گوتیش جاریوا بویاریە کرد، هەموو ئەم بەرگریە ماکەلێلیەی کرد. ئێستا لە تۆپی پێیە بنووسە ماکەلێلی ڕۆڵ لە گوگل، پیشانت دەیە کە ئیشی کاسیمیرۆ و کانتێ و ئەمانی کە ئێستا هەن هەمووی ئەو شوێنە لە دوای ماکەلێلیەوە ناوینراوە کە ئێرتیکاس بەس ئیشی قەطعی تۆپە، یعنی ماکەلێلی ئەتوانی بڵێم بە دروستکەر و دۆزینەوەی ئەو پۆزیشن ئەوەندە مهم بلەو کاتەیە. بەڵام پێرێز گوێی بەوانە نایە بێکامی هێنا تەقەن کە بێکامات فیگۆ تاکی ئەو کاتە ڕیاڵ 442 یادێک فیگۆ تاکشووبی ڕاست بوو، زێدان چە بوو، هاتە ناوەڕاست کارلۆس داوازی، ڕۆناڵدۆ و ڕاول هێرشبەر بوون، شوێن نەمابوو بۆ بێکام. بێکام ماوەیەک هاتە لای ڕاست، فیگۆ چۆ لای چەپ، دوایی وردە وردە بێکام هاتە ناوەڕاست. لەگەڵ چیا؟ لەگەڵ گوتیە. یعنی تۆ بێکام و گوتی فیگۆ و زێدان، ڕۆناڵدۆ و ڕاول، ئەی کێ دیفاعیت بۆ بکا؟ کێشەکە لێرەوە دەستی پێکە. ئا لێرەوە گالاکتیکۆ ڕووخا، چێ دیفاعی بۆ بکا؟ سەلگادۆ لە تا دیفاعی ڕاست، کارلۆس لە دیفاعی چەپ بوو، ئەویش هەر داوابەزی، هێلگێرا و میخیا، پاڤۆن و ڕاول براڤۆ، ئەمانە دیفاع بوون.
سيكه بيكام وزيدان وفيجو رونالدو ميخيل رال برافو سالجادو الجيران زور زوري فرقه يعني زور زوري فرقه يصير هم لروي تكتيكي او تيپا كارتكازي جي نبو نبغوتي نب بيكام ران اجيرا بون ام تشكيلي كيستاي بني ما تشكيلي ريال مدريد لقال موناكو يلا لخناق شانزه كمال اوايك لو دوياي ايش اللي هاري كانه الريال ليك بصرابو لو صالب بينازناو بازو درجيني ما سالي دو او طبعا سالي كم كارلوس كيروش راهينر وهل بوزانيت سالي كم كبيكام هات هموشتي كي ريال مدريد جالاكتيكو لبيناوي لاني ابوري ابو بيكام هات 18 روز ريال مدريد لاسيا ابو 18 روز مد او تيپا همو اسيا يابانو تشاينا اوان همو لا ريال مدريد كوبونو اتر خرباقي زول انا سربو مليون ها دولار قازان جان كن موضوع كا ابوري بو ورزشي نبو جينار تيپ نتواني 18 روز الاسيا بمنتو هات او ريال مدريد بيني من صفر نازناوي بر تو ما 2003 2004 دوای 2004 2005 ریال مدرید صفر نازنایی بر 2005 2006 ریال مدرید صفر نازنایی بر یعنی 3 سال لسر یک ریال مدرید ام گالاکتیکو صفر نازنایی بر سال یکم کاروس کیروش بو کیروش بو کاماچو دوای اوا لوکسمبورگ هات سی تکرد تیپکا لبروی لری ورزشی و منالی کی 20 سال راینرک ایتوانی بزانک ام تیپا نابه وابه ام همو هرج بره به دفاع یاری ناکره اویا بویا که اوتره کومل استرپی که وشکستین وک ریال مدید او کاتا واتا تو کاتا کومل هرجبری باشد هبه لپیشوا گول بوکن هلی گول بدرس کن بس که توپ لانه به چه دفاعی بوکا چه توپ بو پسرنی او قرسا لیستا کاتا پاریس براورد اکرید با ریال مدید او کاتا نحقیه چکم بو او کوتم ریال مدید او کاتا دفاعی صفر يعني اتوين بلين صفر بو ماركينيوس بتنيا استا بقر همو دفاع كان يو كاتير ريال مدريد باش بو ورا براوردي كرو بو نمونه استر باريس بس ارتكاز ياريا كا باريس سيرج بري هيك اوانه فشار ناكن حكيمي توين لو كاتي كارلوس ام لراز ولا تشب زور دابزه بلام لروي برغريو باريس سان جيرمان زور زور بهستر لو ريال مدريد بس هشتا كشي اوي هي کله پیشو امسی اریزانه چون لیگه گونجین راهنر چون اککانیان دا بشکه امانه ورده کاری پلام کش سره چکه ریال مدید گالاکتیکو پیوندی بم پاریس استونیا او بلا ورده زور حاله لشواز یاری کردا لا تنانت پروژه کی من پاریس توزلانی ورزشی تیایا توز منطقی تیایا بین راموس هاتو هلی دفاعیان بلام اواني ريال مدريد او كاتا هيس منطقي كي ورزشي تيانه بو سالي هربون بهيانا سالي دو او غرافسني هنا مايكل اويني هنا ساميول هنا شكستي هنا سالي دو اتر كومل بياريزاني تر هات نوش شكستي هنا دواي سي سال كابيلو هات غورانكاري غوري كرت يكسر لا ليغاي بردوا دواي كابيلو شاندور خستوا ما بس يعني وازلو ريالي وكاتبين اگر كرازاريش كفي فيديو كي تواني ساعاتيش باسيكين بس والحال استا مو برچاوروني ريال مدريد جالاكتيكو يوكاتا كومل گلا استيرا دونيشوج مايكل اوينوتي كز بدو تو بارانا كي كتو بيان بينا بو كز دفاعي ناكر دفاعي شان صفر بو كارلوس كيروش ماكمنمن لكتبك يالي كارلوس كيروش بو اينه بو هيچ شيشك لو سوبر ستار گورانا دابني شيني اگر بيتو پيكان يان نبه واتز لو كاتيا ریال مدرید زور جاواستر بولی استا لیستا پاریس جاواستر بلام هر چشه هیا اجینا تیپ اگر سوپرستاری هبه اگر کاتیان هبه اطوانن سرکوتن برز بینن اما هر بو زانیاری اوه تاکو بابتکان تان للا رون بیتوا لیاریگانه تو سپاس با اوی که وینری ویدیو کن منن سپاس که ویدیو کن من شیره کنو بلاوی کنو